شاری میلان یەکێک لەو شارانەی کە خۆشیەکی تایبەتی هەیە لە وڵاتی ئیتالیا و ئەوروپا. جگە لەوەی کە ناوەندێکی بازرگانی گەورەی وڵاتی ئیتالیایە لە ڕۆوەرشەکەشەوە بە شارێکی خۆش و قەشەنگدا دەنرێت. لەم شارە یانەی ئەیسی میلان و ئەنتر میلان هەیە. ئەگەر ئەم دوو یانەیە ڕووبەڕووی یەکتر ببنەوە، شارەکە خۆشیەکی تایبەتی جیاوازی هەبێت.